کەسی حەسوود کێیە؟ حەسوودی چییە؟ یاخود چۆن کەسی حەسوود بناسینەوە؟ چۆن بزانین چ سیفەتێک لەودا هەیە؟ ئەگەرچی ئەوڕۆ حەسوودی ئێوە هەمووتان باش دەزانن بۆتە دەردێکی کوشندە لە ناو تاکەکانی کۆمەڵگەدا بوونی هەیە. سیفەتێکی ژەهراوییە، ناخی ئینسان دەشێوێنی. چۆن وابکەین بەسەر ئەو هەستەماندا زاڵ بین ئەگەر لە خۆماندا هەیە؟ چ بکەین خۆمان لەو کەسانە بپارێزین کە حەسوودی دەبەن؟ چۆن لێیان دوور بکەوینەوە، چ سیاسەتەکیان لەگەڵ پەیڕەو بکەین، یاخود چۆن تەعامولیان لەگەڵ بکەین، ئەمڕۆ دەیکەینە مژار و گفتوگۆی ئەو بەرنامەی ان شاء اللە بە پشتیوانی خوای گەورە. ئێستا سەرەتا دەمەوێ یەکەم جار بزانین حەسوودی چییە، پێناسەی ئەگەر بمانەوێ پێناسەکی حەسوودی بکەین، حەسوودی چییە؟ حەسوودی ئەو شتەیە، ئەو هەستەیە کە لە ناو ناخی ئینسانەکان دروست دەبی بەوەی کە حەزت بەو شتەیە کە لە کەسێکدا هەیە دەتەوێ ئیتوو بی یعنی کەسێک شتێکی هەیە خوای گەورە نیعمەتێکی پێداوە ئەتوو دەتەوێ ئەو نیعمەتە بدرێتە تو لەوی بستندرێتەوە بدرێتە تو ئەوە پێناسەکی کورتی حەسوودیە جا حەسوودیش جۆری هەیە چەند جۆرێکمان هەیە لە حەسوودی مەسەلەن جۆرێکمان هەیە پێی دەگوترێ غیبتە یعنی چی غیبتە غیبتە ئەوەیە یعنی مەسەلەن ئەمن حەسوودی بە کەسەکە دەبەم کە لە علم لە مەعریفە یاخود خوای گەورە دەوڵەمەندی کردیە زۆر دەوڵەمەندە خانووی هەیە سیارەی هەیە ڤێلای هەیە کۆمپانیای هەیە بەڵام تەمەنا دەکەم ئەمن لەو ئاستەدا بم لەوی نەستیندرێتەوە تەمەنا دەکەم خۆم لە جێگەی ئەو بامایە ئەوە جۆرەکی تاڕادەیەک باشە لەبەرچی لەبەرەوەی تو تەمەنات هەیە تەنها نەک ئەوەی کە لەکەدار بیتن و کەسایەتی بڕوخێ و بکەوی و خوای گەورە بە جۆرە لە جۆرەکان کارەساتەکی بەسەر بینی ئەوەیان تاڕادەیەک مەجازیە غیبتە تاڕادەیەک باشە حەسودیەکە تەنها ئەتوو هیوایەتەکت هەیە کە لە جێگەی ئەودا بی کابرایەک دەبینی تەمەشا دەکەی لە ڕووی زانست و علم و مەعریفەوە زۆر بەتوانایە، کابرا دەبینی تەمەشا دەکەی نووسینی زۆر زۆر سەرنج ڕاکێش بڵاو دەکاتەوە یاخود چەندین کتێبی هەیە تەمەشا دەکەی مەلایەکی بەناو مامۆستایەکی ئاینی بەناوبانگە یاخود کەسایەتێکی بەناوبانگە و کەسایەتێکی دروست کردێ لە ناو کۆمەڵگە ئەتوو حەزت دێ لە شوێنی ئەو بای لەو شوێنەدا ئەتوو ئەو سیفەتانەت تێدا هەبوایە ئەوە تا ڕادەیەک ئاساییە و لە ناو هەموومان حەز دەکەین بچینە شوێنێکی باش و مەرتەبەکی باش.